خێرایی خۆ بە دەستەوەدانی ویلایەتەکان دەوڵەتی شۆک کردبوو. نەدەزانرا سربازەکان بۆ بەرگری ناکەن. هەموو شتێ لا 48 کاتژمێردا تەواو بوو. تەنها 48 کاتژمێر پێش هەڵاتنی ئەشرەفغەنی سەر کۆماری پێشووی ئەفغانستان لا کابل ڕۆژی 13 گەشتی 2021 کۆبوونەوەیەکی لەگەڵ عەبدوڵڵا عەبدوڵڵا و ئەمرووڵڵا ساڵح و وەزیرەکانی ناوخۆ و بەرگریانجامدا لەو کۆبوونەوەدا بەشدار بووان یەکتریان تۆمەتبار دەکرد و دەیانویست بزانن هۆکاری شەڕنەکردنی سەربازەکان لەگەڵ تاڵیبان چییە. تا ئەو کات هیچ کەس بەجددی بیری لە بەرگری کردن لە کابل نەکردبووەوە. هەر ئەو ڕۆژە غەنی بڕیاریدا وتارێک بدات و با خەڵکی کابل بڵێت ئێمە لە بەرامبەر تاڵیباندا دەوەستین و بەریان پێدەگرین. ئەشرەفغەنی لەو باوەڕەدا بوو کابل لاونی کەم 4 ڕۆژ دەتوانێت بەرگری بکات. ئەمەش کاتی پێدەبەخشێت بۆ ئەوەی وتووێژ لەگەڵ تاڵیباندا بکات. ویلایەتەکان یەک لە دوای یەک دەکەوتنە ژێر کۆنتترۆڵی تاڵیبانەوە. پرساونی حکوومەت دڵیان بە ڕێکەوتنی نێوان تاڵیبان و ئەمریکا خۆش کردبوو کە بەم زوانە هێزەکانی تاڵیبان ناچنە ناو کابولەوە. بەڵام 15 گەشتی 2021 تاڵیبان گەیشتووە بەردرگەی کابل و دەنگی پۆستاڵەکانیاندا دەگوێ. خدای جێرەشنەوت زەنجبەر. کۆشکی کۆماری ترسی لێ نیشت. بەرپرسەکان یەک یەک و دوودو جانتایان خستە سەرشان و هەڵاتن. کاتژمێر دەی سەر لە بەیانی فەرمان کرا هەموو فەرمانبەرانی کۆشک بڕۆنە دەرەوە. پۆلیسەکان جلوبەرگی فەرمیاندا کەند و وەک کەسێکی ئاسایی هاتنە دەر. ئەو ڕۆژە لا کابینەکەی غەنی تەنها چەند کەسێکی کەم مابوونەوە. تاڵیبان وردەوردا هاتە ناو شار. لا نێو حوشەی کۆشکی سەر و کۆماردا 4 کۆپتەری ئامادەی فڕینی لێبوو. هەرچەندە باس لەوە دەکرێت ئەشرەفغەنی تەنها ویستویەتی بنەماڵەکەی لە کابل دوور بکاتەوە. بەڵام کاتێک دەزانێت هیچ ئۆمێدێک نەماوە با پێی پەتی بەرەو کۆپتەرەکان دەڕوات. ترس هەموو کۆشکی داگیر کردبوو. غەنی لا پاسەوانەکانیشی دەترسا با پێیوتەی شایەتحاڵەکان ئەو جانتانەی کە بەرەو کۆپتەرەکان دەبران زۆر کەم بوون. هەندێکیان جلوبەرگ و هەندێکیشیان پارەی تێدا بووە. لا نوێترین لێکۆڵینەوەدا دەرکەوتووە. تەواوی ئەو پارەی کە براوەتە نێو کۆپتەرەکان تەنها 550,000 دلار بووە. ئەوەی کە دەگوترا غەنی زیاتر لە 169 میلیۆن دلاری پێبووە ڕاست دەرنەچوو. کۆپتەرەکان بەرەو ئوزبەکستان دەڕۆن. لەوێ هەموو جانتاکانیان دەپشکێندرێت و 120,000 دلار دەدەن بە ئوزبەکەکان تا فڕۆکەیکیان بۆ ئامادە بکەن و بەرەو ئیمارات بڕۆن. 54 کەس سوار فڕۆکەکە دەبن دەگەنە ئیمارات. لەوێ دەیان بنە ئۆتێلێک و دەوڵەتی ئیمارات ڕێگەیان پێنادا لەو ئۆتێلە بێنە دەرەوە. لەو بڕەپارەی کە پێیان مابوو ژمارەیەکیان ڤیزای وڵاتانی تریان پێکڕی و هەندێکی تریان پارەی کرێی هۆتێلەکان پێدابین کرد و ئەوەی مایەوە ئەشرەفغەنی و هاوسەرەکەی و هەندێک بەرپرسی تر بوون با گرفانێکی بەتاڵ و حەسرەتێکی زۆر و دواڕۆژێکی تاریخ.